سەرەکرێ ئێمە ئامادەین بۆ هەرزووترین کات بچینەوە. ئەو پەیوەندیانەمە دەمێکە ئێڵێن پەیوەندی ئێمە و بەغدا ئەبێ پەیوەندیەکی بەردەوام بێ. ئەوە نییە ئیتر هەر ئێمە ئەچین و ئەو فەرم و پرۆژه یاسا پەسەند کراوی تر بەهاڵدەینەوە و بڵێن خوا حافیز تا ساڵی داهاتوو نەخێر. ئێمە بەڵێنمان بە خۆمانداوە بە خەڵکی خۆمانمانداوە بە حکوومەتی فدرالی و بەرپرس و لایەنە سیاسیەکانیشمانداوە کە ئێمە بەشێکی استراتیژی ئەم وڵاتین. بۆیە ئەبێ نەک تەنها لە پرسی بودجە لە پرسە چارە نووسازەکانی تر ئێمە قسەی خۆمانمان هەبێ و جووری خۆمانمان هەبێ کاریگەری خۆمانمان هەبێ. بۆیە ئەم پەیوەندی ئێمە و بەغدا پەیوەندییەکی بەردەوامە و بەردەوام دەبێت.